لەگەڵ نزیکبوونەوەی جەژنی قوربان هاوڵاتیان دەستیان بە ئامادەکاری کردووە بۆ کڕینی پێداویستەکانیان ڕوو لە بازارەکان دەکەن. ڕۆژی 28 ئەمانگە یەکەم ڕۆژی جەژنی قوربانە لە ئێستادا بازارەکانی هەرێمی کوردستان. بەراورد بە ڕۆژانی دیکە قەرەباڵغیان پێوە دیارە و هاوڵاتیان ئامادەکاری خۆیان دەکەن بۆ ڕۆژانی جەژن. جمجۆڵی بازار لە چاو ساڵانی ڕابردوو زۆر زۆر خراپە بە بۆنەی ئەوەی کە معاش و بودجە دابەش ناکرێ و کەس جلوبەرگ نییە یعنی بۆ جەژن داپۆشی و سەبارەت بە ساڵانی ڕابردوو زۆر زۆر خراپە. یعنی دەبینی کەس جلوبەرگ ناکرێ یعنی دیاریشە یەک ڕۆژماوە بۆ جەژن. وەک نەریتێکی ساڵانە هاوڵاتیان دەڕۆنە بازارەکان و ئامادەکاری بۆ جەژن دەکەن، لەوانە کڕینی نوقڵ و چکلێت و شیرنی و شەربەت. بە جیالەوەش منداڵان ڕاهاتوون کە دەبێت لە هەموو جەژنێکدا جلوبەرجی نوێ بپۆشن. هەر ئەمەش وای کردووە کە جەنجاڵیەکی زۆر بە بازارەوە ببیندرێت، تەنانەت لە شەوانیشدا بەشێک لە بازارەکان کراوە دەبن بەڕووی کڕیاراندا. بازارەکە باشە ئەلحەمدوللا، ئەگەر بتێ زۆر باشتر بی پەیوەندی بە موچەوەیە. ئەگەر موچە لە کاتی خۆی دابەش کرێ بازار زۆر زۆر باش، بەس ئەلحەمدوللاش یعنی عیبی نەبوو، یعنی دیار بوو ئەوەندە تاثیری لەسەر خەڵک نەکرد بوو جاری. بازاری قەیسەری یەکێکە لە ناوەندە بازرگانی گرنگەکانی شاری هەولێر و ساڵانە بەر لە هاتنی جەژنیش بازارەکە لە کڕیاران جمەی دێت. دوکاندارانی بازاری قەیسەری باس لە جمجۆڵی بازارەکە بەر لە جەژنی قوربان دەکەن و دەڵێن جیاواز لە ساڵانی ڕابردوو ئەم ساڵ بەر لە هاتنی جەژنی قوربان خەڵکێکی کەمتر ڕووی لە بازارەکە کردووە. لەلایەک هاوڵاتیان گلەییان هەیە لە گرانی بازار و لەلایەکی ترەوە فرۆشیاران نیگەرانی لە نەبوونی بازار و هۆکارەکەشی بۆ دواکەوتنی موچە دەگەڕێننەوە. وەڵای بازار بەعام کزاوسە لە چاو ساڵانی ڕابردوو لە بۆی تاثیراتی گەلێک زۆرەی مەعاش و دۆلار بەرز بووتەوە، دۆلار نزم نەبووتەوە، مەعاش نادرێ، گرانیە، ئەو شتانە دەوریە تاثیراتی زۆر بەنسبەتە ئێمە ئێستا بەنسبەتە من ڕەمەزانی زۆر باشتر بوو لە چاو ئەو جەژنی قوربانی. فەرمان بەرە ماوەسایە موسەی وەردەگری نایە زیلبەرگ ڕاست بکردن پێداویست بکەی هەیە ئەوەی هەیە ئەگەر بەردەوا موچە بدرێ هاوڵات دەتوانی بێت زیلبەرگ کەش احتیادی بکڕێ. بەشێک لە خێزانەکان بڕیاریانداوە سەرباری دۆخەکە هەرچۆنێک بێت جەژن بکەن و سەرقاڵی ئامادەکارین، بۆیە دەیانەوێت بە تێچووێکی کەمتر و سفرەیەکی بچووکتر جەژنی ئەمساڵ بەڕێ بکەن.